وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وجاءت كل نفس معها سائق وشهيد. اللهم طهر قلوبنا من الشبهات والشهوات وأعمالنا من الرياء يا رب العالمين. مسلمانانی بەڕێز و سەنجین خۆشحاڵ و بەختەوەرین لە ڕۆژی دووەمی ڕەمەضانی 1432 کۆچی بە خزمەتتان دەگەینەوە لە دوای نوێژی عەسر وەکو بەڵێن و وعدەمان پێتاندا لە دوونێ زنجیرەیەکی باز دەکەین بە ناوی زنجیرەی مردن و ڕۆژی دوایی لە دیدگای قورئان و فەرموودا کە بریتیە لە سێ تەوەری ئەو ڕۆمان تەوەری یەکەمە کە باسی مردن و ژیانی دوای مردن تا زندی بوونەوە. جا ئەوڕۆ بە پشتیوانی خوای رب العالمین کە ئەڵقەی دووەمە ئەو پێنج خاڵەی باز دەکەین بۆتان. یەکەم پێناسەی مردن، ئایا مردن لە زمانەوانی و لە شەرعی ئیسلامدا بە مانای چ دێت؟ دووەمیان مردن کارێکی حتمیە و هەموو کەس و گیان لەبەرێک دەگرێتەوە. خاڵی سێیەم هەر کەس و گیان لەبەرێک لە ماوەی دیاری کراوی خۆی و ئەجەلی خۆی دەبێ بمرێ. خاڵی چوارەم ماوەی دیاری کرا و ئەجەلمان لێ دیار نییە و بزرا هەتا پێمان دەگا. خاڵی پێنجەم حیکمەت لە مردندا چییە؟ جا بەڕێزان و خۆشەویستان بابێن بزانین خاڵی یەکەم گوتمان پێناسەی مردن. مردن لە زمانەوانیدا و لەکن ئەوانەی کەوا عەرەب بووینە عەرەبیە و ئەلمەوت بە معنای مردن دێ دژی ئەلحەیاتە یعنی ژیان. لە عەرەبیدا چۆن سارد و گەرم دژ بە یەکن دەڵێ ئەوە گەرمە یعنی سارد نییە یان ئەوە ساردە گەرم نییە. کە گۆتیشت مردن یعنی ژیانی نییە یعنی گیانی نییە ڕوحی لێ جودا بوویتەوە. لەبەر هەندێ لە زمانەوانیدا دەگۆترێ ئەلمەوت والمەوەتان ضد الحەیات. مردن و چ مەوتی پێ بگۆترێت چ مەوەتان هەردووکیان دژن بە ژیان. و ئەسڵ لە مردندا جێگیربوون و سکوونە وەکو لە لیسان العەرەبیدا هاتیە هەر کەس و شتێک ئەگەر جێگیر بوو جوولەی لێ بڕا پێی دەگۆترێ مردی. لەبەر هەندێ نووستنیش جوولەت لێ دەبڕێ هۆشت لەسەر خۆت نامینێ دەڵێن نووستنیش جۆرێکە لە مردن. جا ئاگر ئەگەر دەکوژێتەوە پێی دەڵێن ئاگرەکە مرد. کاتێک ڕۆناچی نامینێ دەڵێن ڕۆناچیەکە مرد لە زمانی عەرەبیدا. با کاتێک کەوا نامینێ دەڵێن بایەکە مرد. کەواتە مادام ڕابوەستان و نەمان پێی دەگۆترێ مردن لە زمانەوانیدا. جا لە پاشان بزانین لەکن زانایانی ئیسلام مردن بە معنای چه هاتیە بەڕێزان. مردن ئیمامی قورطوبی لە ئەتەذکیرەی دەفەرمێ انقطاع تعلق الروح بالبدن، پچرانی ڕوح و گیانیە لە لاشە و جەستەت. کاتێک ڕوحەکە نامینێ و دەردەچی لە لاشەت ئەوە پێی دەگۆترێ مردن. ومفارقته وحيلولة بينهما. و لە پاشان کە ڕوحەکە جودا بۆەوە و ڕوحەکە چووە لایەکی و لاشەکەش لە شوێنێکی ماوە ئەوە دەڵێن کەسەکە مردیە و گیانی لەدەستداوە. وتبدل حال، لە حاڵێکی دەگۆڕێیەت و پێشتر هەردەستایەوە دادەنیشتی هۆشت لە خۆ بوو تامت دەکرد دەتخواردەوە پێویستت بەنووستن بوو ئەو حاڵ و باڵانە هەمووی دەگۆڕێ و نامینێ سارد و سوور لە شوێنی خۆت کەتی جوولەت نییە تامکردنت نییە خواردن و خواردنەوەت نییە ئەوە کەواتە لە حاڵێک لە حاڵێکی تر دەگۆڕدرێ ئەوە مردنە. وانتقال من دار إلى دار، لە ماڵ و ژیانێکی دەگوازرێەوە لۆ ماڵ و ژیانێکی تر. بەڵێ لە دنیادا دەگوازرێەوە لۆ ژیانی دوای مردن کە ژیانی بەرزەخی پێدەگۆترێ. جا لێرەوە دەمەوێت پێتان بڵێم ئیبن القەییمی جۆزیە دەفەرمێ 4 نەوعە ژیان هەیە و 4 ماڵی هەیە هەر مرۆڤێک و گیان لەبەرێک بە تایبەت مرۆڤ و ئینسانی مەبەستە. دەڵێ یەکەم شوێن و جێگات کە ژیانی لێدەست پێدەکا ناو ڕەحمی دایکتە و ناو سکی دایکتە. ئەو یان زۆر بەرتەنگە
زۆر ناخۆشە جوولەیەکی ئەو تۆت پێ ناکرێ کاتێک دەردەچی لەو ژیانەی دێیە قۆناغی دووەم و ژیانی دووەم و ماڵی دووەمت کە چاوهەڵینانە بە دنیایدا ئەوەیان فرەوانترە لە ڕەحمی دایکت و لە ژیان و ماڵی یەکەمت لە دنیایەدا ماوەیەکی دەژی و بە ئەجەلی دیاری کراو ئەو جار ژیانی سێیەم دێ ئەویش مردنتە دەگوازرێەوە لە ژیانی دنیادا بۆ ژیانی دوای مردن جا ئیبن القەییمی جۆزیە ڕەحمەتی خوای لێبی دەفەرمێ چۆن کاتێک لە دنیایە دەژی ئەگەر بیر بکەیەوە تو کاتێک هەبووە لە ناو ڕەحمی دایکت ژیای چەند تەنگە بەنیسبەت دنیای دنیا چەند فرەوانترە لە ڕەحم و سکی دایکت کە لە ناوی ژیای دەفەرمی ژیانی دوای مردنیش ئەوها ژیانی دنیات دەینتە بەرچاوی بەقەدەر ڕەحمی دایکت پێت تەنگ دەبی کاتێک چویە ژیانی دوای مردن و بەرزەخی ئەوەندە فرەوانترە لە ژیانی دنیادا ئەوجا چوارەم ژیان و ماڵ بۆ مرۆڤەکان دەفەرمێ ژیانی پاش زیندی بوونەوەیە و مەیدانی حەشر و حیساب و چوونە بەهەشت و دۆزەخە دەفەرمێ ئەویشیان بەقەد فرەوانی ژیانی بەرزەخ کە چەند فرەوانترە لە ژیانی دنیای ئەویشیان ئەوەندە فرەوانترە لە ژیانی بەرزەخ و دوای مردن واتە قیامەت لە هەموو ژیانەکان فرەوانترە بەربڵاوەترە و گەورە و مەزنترە ئەوێ ژیانی تەواو و حەقیقیە جا بەڕێزان و خۆشەویستان جاروەیە گوتمان نووسنیش پێی دەگوترێ مردن وەکو خوای رب العالمین دەفەرمێ وهو الذي يتوفاكم بالليل ويعلم ما جرحتم بالنهار ثم يبعثكم فيه دەفەرمێ ئەو خوای پەروەردیگارەی کەوا شەوان دەتان مرێنی بە معنای دەتان نوێنی دەنون نووسنیش برای مردنە ئەو جار دەشزانی بە ڕۆژ ئێوە چتان کردیە و لە پاشانەکە زیندوشتان دەکاتەوە مردن شتێکی حتمیە سەتاسەتیە ئەوە خاڵی دووەممانە مردن دەبی بەسەرت دابێ و هەر پێی دەگەی کەس نییە لە مردنێ قوتار بووبی و قوتار ببی بەڕێزان و خۆشەویستان لەبەر هەندێ پێویست دەکا ئێمە لێرەوە بڵێن بەڵێ مردن نەپارە و پول مردنت لەسەر لادەدا و دەیگەڕێنتەوە نە ماڵ و منداڵی زۆر نە عیلم و زانستیەکی زۆر نە مەنسەب و دەسەڵات نە بڕوانامە نە خزم و کەس نە حیمایە نە چەکی زۆر قورس نە قەسرێکی زۆر گەورەت هەبی نەک لە شوێنێکی خۆت شارد بیتەوە بڵێ کەس پێم نازانی تەنانەت دکتۆر و پزیشکەکانیش لە نەخۆشخانەکان چەندی پسپۆر بن و زانا بن بە دەرد و بە نەخۆشی یان بەبێ نەخۆشی و بەبێ دەرد ئیلا مردنیان پێدەگا و ناتانن لە سەخۆیان ڕەتکەنەوە دەوڵەمەند هەر دەبێ بمرێ فەقیر و هەژار هەر دەبێ بمرێ کابرا تاجیر هەر دەبێ بمرێ کابرایەک کەوا لەو پەڕی گەنجایەتیە بە گەنجینیە و دەبێ بمرێ ئەگەر ئەجەلی دیاری کراوی خۆی هات کەواتە مردن بە کەس و بە هیچ شتێک ڕەت نابێتەوە ئیلا پێت دەگا دەبی خۆتی بۆ ئامادە بکەی خوای رب العالمین دەفەرمێ كل شيء هالك إلا وجهه له الحكم وإليه ترجعون هەر هەموو شتێک لەناو دەچێ و لەناو چوونی بۆ هەیە و دەبێ بمرێ ئیلا ذاتی الله نەبێ جل شأنه ئەو خاوەنی حکم و دەسەڵاتەکانە و گەڕانەوەکانیش هەموو بۆ لای ئەوە كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام هەموو ئەوەی لەسەر ڕووی زەویە دەبێ بستەوە فەنای و لەناو بچێ و مردنی بەسەردا بێ ئیلا خوای پەروەردیگار ذاتی الله دەمینێ ذاتی پەروەردیگارت ئەی محەممەد عەلەیهی السەڵات وەسەلام کە خاوەن گەورەی و بەرزی و مەزنی و ڕێزە كل نفس ذائقة الموت أو نفس درون جيان بيدبي بمري وتامي مردن بچيجي وإنما توفون أجوركم يوم القيامة براستي لروجي دوايش دا پاداشتان ورده گرنوا اگر تاوان كارن طولتان ليدستين دريتوا اگر چاك كارن پاداشتان پيدا دريتوا فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز او الى اگری دوزخ لميدان حشر حساب دور بخريتوا ببردريت بهشت براستي او برديتيا او بردنويا وما الحياة الدنيا الا متاع الغرور جاني دنيا الا ما ويشي كمي فريو درا اگر کەسێک ڕزگاری بوو با لە مردن دەبا خۆشەویستترین کەس لە لای خوای پەروەردیگار کە پێغەمبەری پێشەوایە عەلەیهی السەڵات وەسەلام نەمرد با وەکو شاعیر دەفەرمێتن
لو كانت الدنيا تبقى لأحد لكان رسول الله فيها مخلدا اگر دنیا بۆ هیچ کەسێک بما بە دەبا پێغەمبەری خوای عەلەیهی السەڵات وەسەلام لە دنیای هەمیشە بە لەبەر هەندێک خوای رب العالمین دەفەرمیتە پێغەمبەریش ئینەکە مەیت وئینەهم مەیتون دەفەرمێت تۆش دەمری ئەی محەممەد عەلەیهی السەڵات وەسەلام و ئەوانی تریش مرۆڤەکان و دوژبنەکانیشت هەر دەبێ بمرن مردنیش هەر مردنە جودابوونەوەی ڕوح و گیانە لە عەقیدەی ئەهلی سوننە و جەماعەدا پێغەمبەریش مردیە و وەفاتی کردێ و ڕوح و گیانی جودا بۆەوە لە لاشەکەی لەوێن دەرێ و بەو ڕێ و ڕەسمە شەرعیەی کەوا شەرعی ئیسلام داینایە شاردرایەوە و باقی مرۆڤەکانی تریش ئەوها دەمرن ودفرمي خواه رب العالمين وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون دفرمي لبيشتو أي محمد عليه الصلاة والسلام خواه رب العالمين بوهيت كسيكي هميشيو بردوامي جيان ماندانناوا آیا اگر تو مردی اوان همیشه دبن کافر بران برکان تو دشبنکان الدمینین و نخیرنا اوانش دمرن کواتا مردن شتیچی حق و روایا بروات پی هبی پید نبی هر بسر داده هم مروف و انسان کان هم جنوک کانش دبی بمرن وکو پیغمبر فرمی علیه الصلاة والسلام اعوذ بعزتك الذي لا اله الا انت الذي لا يموت والجن والانس يموتون كاوشيان لصحيح بخاريات يا بجمارة 7383 فرموي خوم بقوريتو پناددم اي خواي پروردگارم كايس خوايكو پرستراوشي حق روانية جگلتو توي كوان نامري ومردند بسردانايا بلام جنوكا و انسانا كان هميان مردنيان بسرداده و دبي بمرن او مردنا او اجلا هل لسکی دایک مانەوە بۆمان دیاری کراوە کاتێک کۆرپەلەین کە پێغەمبەر دەفەرمێ عليه الصلاة والسلام ثم يبعث إليه الملك دفرمي لنا ورحمي دايشان كوربلك بيدقا ملائكة فرشتة دين لاي فيؤذن بأربع كلمات وتشوار خالو شتي بيدقو تريو لسري دادن دريو دنسري فيكتب رزقه وأجله وعمله وشقي أم سعيد لسري دنسري رزق روزي چندا وأجل ما ويدياري كراوي چندا ولتكاتي چدا دمري وكوتاي بجياني ده وعملو كرد وكاني چيا آية بختورة ويان بدبخته ثم ينفخ فيه الروح او زال لپاش اوي او چوار شتي لسر داندرا لپاشانك الروح جياني وبرده كوربلا لني ورحمي دايچي دا اوشيان لصحيح بخاري دا هاتيو ولا صحيح مسلم اشتومار بو فرمودك صحيحة كواتب ديار كد بريزان بين سخالي سيام مردن ماوية دياري كراوي هيو كبيدا قوتري أجل ماوي دياري كراوي همشتكان دياري كراوي للاي خواي رب العالمين وقوران كاري بسردانايا كسك هيزو تواناي اوينيا لو أجليتي بربكا كاتي خواي پروردگار فرموي فلانكز دبي بمري لو چركي لو لحظي لو شويني هر دبي بمري ومردني بسر دابي اگر همو دنيا پاسواني بي و پاريزگاري لبكا همو پزيشك زانايا كان لسري كوب بنوا و نخوش بي كس چاري او مردنو او كسي پيناكريو إلا مردن ديگاتي و جياني دردچي و دبي بمري او تخواي رب العالمين دفرمي وما كان لنفس أن تموت إلا بإذن الله كتابا مؤجلا بويت كسو نفسو جاني چينيا كوال خوي را بمري ولكاتي چي بخوي دي هوا إلا او مردنا دبيبي قاتي بأمر فرماني خواي رب العالمين بنسراوي چي دياري كراو لكاتي چي دياري كراو دايا ودش فرمي أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة لهر شويني چي بن ايوو لهر بلي چي دابن اگر بيو لنيو برزو شويني زور قيم حاسية كانش دابن همو دورو بري خود كرد بيت سيطرة حماية زور بي كز بيد نقا لشوين
خوێنێکی بڵند و بەرزیش بی پێت وایە کەوا مردن ناتگاتەویان ئەو هەموو چیمەنتۆ و ئاسنانە لە دەوروبەری خۆت دادەنەی دەسەڵاتدارەکانمان مەبەستە واللهی ئێوە و ئێمە و هەموو کەسێک لەو کاتەی ئەجەلەکەی دێ دەبێ بمرێ و مەلەکول مەوت ناگەڕێتەوە نە لە سەبەی کۆنکریتی و چیمەنتۆیی نە لە سەیتەرەکان نەدەشترسێ لە حیمایەکانت هەر چەکێکیشت لەدەستدا بێ و لە هەر پلەیەکی بی لە کاتی دیاری کراو خوای رب العالمین فەرمووی مەلەکول مەوتی ڕەوان دەکەم هەر کەسێک ئەجەلی بینم دەبێ بمرێ ودش فرمي خواهي رب العالمين ولكل أمة أجل همو قالوا نتويك أجلي دياري كراوي خويا يو لناوچوني دياري كراوة فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون أجر ماوي دياري كراو أجلي خوي هات نماويك بپاش دكوي ونبپيش دكوي لكاتي خوي دبي بمري ولناو بچه ودش فرمي لسورة الجمعة آيات قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم بيان بلاي محمد عليه الصلاة والسلام أو مردني لبري رادكن وهردن بابزانن هر بيان دقا لهر شوين وجيقايا بن خواهي رب العالمين ملك الموت يان بيدقيني ليشيك لجيران وكان معناه كي صحيحة أجر سندكشي ضعف لاوازي تدابي داري روجي كان سليمان پیغمبر على نبينا وعليه الصلاة والسلام دانش بو لكوشككي خوي ولا سر كرسي باشايتي يشك لوزيركاني للاي دانش بو ملك الموت فريشتي جيان چيشان لسر ديمن وشيوي بياوي ديت لاي لو جيران ويوا دلي هركده چيت دري ملك الموت وزيرك دلي اي سليمان او چيبو هاتب ولاد من نمناسي دلي او ملك الموت بو او جيان چيشان وروح چيشان بدستا بأمر فرماني خواي لوي لهوش خوي دتي وزيركو كبهوش خوي دت ودري اي سليمان داواد ليدكم تكاد ليدكم زور لمردن دترسم حزدكم لبري رابكم نمزاني او ملك الموت اگرنا جيانم دردتو استات خوا بو بري بري خوا بمعجزه دايتيتو هلم بفريني برو هندوستان زور دورم بخاته ولو شويني كملك الموت لما يعمو هاتيا لترسي مردن دڵێویش فەرموو بڕۆ بە بەڕەکەی من و ڕۆیش لە هیندوستان کاتێک نیشتەوە و مەلەکول مەوت لە دوای چەند چرکا و دەقیقەیەکی هاتەوە لای سولەیمان پێغەمبەری فەرمووی یا سولەیمان ئەو پیاوەی لەبەر من هەرات و لە مردنێ دەترسا کەوا وەزیرت بوو بە فەرمانی خوایی دەبا لە هیندوستان ڕوحی بچێشرێ ئەوە تازە دێمەوە لە بەڕەکەی تو هاتە خوارێ لە هیندوستان یەکسەر ڕوحم کێشا و ئەجەلی گەیشتێ و روحكي للاشي جداب ووزيركد نما وفاتي كردو مرد كواتا بلي معناه واتاكي صحيحة اگر سندكشي راستو دروز نبي ولا واسبي تيك دكاتا ولا قر آياتكاني قرآن فرمود الصحة كاني پیغمبر عليه الصلاة والسلام واتا قراب كي واربي بتيا او بري دنياش لشوي خود بشاريا واجلي دياري كراوت هيو لو كاتي اجل الدي إلا ملك الموت بيت دقاو دتاني بين روح وجاند بچيشه پیغمبرش ده فرمي عليه الصلاة والسلام اللهم أمتعني بزوجي رسول الله صلى الله عليه وسلم أو تاها سركي پیغمبري عليه الصلاة والسلام حبيبة كوادايشي إيمان دارانا وخشي معاوية رضي الله عنهما وكري كتي أبو سفيانيا ده فرمي خوايا تامو چێژی ئەوەم پێ ببەخشە هەر من هاوسەری پێغەمبەری پێشەوابم عليه الصلاة والسلام وبأبي أبي سفيان وتامو چێژی ئەوەم پێ ببەخشە کەوا من ئەی خوای رب العالمین بابم أبو سفيان بێ و بمینێ لەگەڵمدا وبأخي معاوية وبرایەکەشم معاوية ئەو جار لە پاشان بەڕێزان و خۆشەویستان ئەوە لۆ ئەوەی بوو کەوا أجلي همو كسيشي كواواي قد أو آياتي قرآني جيليبو نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين خواهي رب العالمين فرميتي ميما مردن مان لنيوان ايودانا يو هيج كزنية كوا
لە کاتی دیاری کراوی خۆی ئەجەل و مردنەکە نەیگاتێ جا ئەو ئافرەتە بەڕێزە دایکی ئیمانداران ئەو دوعایە کردو لە پاشان فەرمووی فقال النبي صلى الله عليه وسلم لقد سألت الله لآجال مضروبة تو أي حبيبة داواد لخوای رب العالمین کردیا لۆ چەند ئەجەلێکی کە دانرایە و برایتەوە ئێمە ڕەنگە ئەجەلی من لەگەر ئەبوو سوفیانی بابت لەگەر معاویەی برات لێک جودان و ئیتوش لەگەر ئیمە لێک جودایە داوای شتێکت کردیەوە ئەیامین معدودە چەند ڕۆژانێکی دنیایە کەوا دەبڕێتەوە و دەژمێردرێن و ئەرزاقین مەقسومە چەند ڕزق و ڕۆزیەکیشە لە لای خوای دابەش کرایە و برایتەوە لەن یعجل شەیء قبل حله هیچێکیان هەتا ئەمر و فەرمانی خوای دەرنەچێ بێ ناگاتە شوێنی خۆی و نایگاتێ و ناڕوە ئەوەش کەوا وەلەن یؤخر الله شەیئا بعد حله هەر یەکەکیش لەوانەی داوات کرد لەگەرت بژین و بمینێنەوە و تام و چێژی ئەوەی بکەی لەگەریان بژی بابت و برات و من لەوەی دڵنیا بە ئەجەلی هەر یەکەکمان بێ ناگەڕێتەوە و تەخیر نابێ و کۆتایی پێنایە کۆتاییمان پێدێ و لێت دادەبڕین ولو كنت سألت الله أن يعيذك من عذاب في النار أو عذاب في القبر كان خيرا أو أفضل فرمووی ئەگەر داوات لە خوای کرد با خوا تۆی پەنادا با لە ئاگری دۆزەخ و ویان لە عەذابی قبر ئەوە لۆ تو باشتر و پلەدارتر بوو ئەوەشیان لە سەحیح موسلیمی داهاتووە و لە موسنەدی ئیمامی ئەحمەدیش تۆمار بووە خاڵی چوارەم بەڕێزان و خۆشەویستان ئەو ئەجەل و ماوە دیاری کراوە لە ئێمە ون و بزرە نازانین ئێمە کەنجی دەمرین ئایا چەند چرکە و سعاتێکی ترە ڕۆژێکی ترە شەوێکی ترە چەند ساڵێکی ترە هەر یەک لە ئێمە ئەجەلمان دیاری کراوە و نازانین کەنجی پێی دەگەین ئەوە غەیبە و پەنهانە و لە لای خوای رب العالمینە کە خوا دەفەرمێ وعنده مفاتح الغیب لا يعلمها إلا هو کلیلی شتە پەنهان و نادیار و غەیبیەکان هەر لە لای خۆیتی خوای پەروەردیگار کەس شارەزانیە بە شتە غەیبی و پەنهانەکان تەنها خۆی نەبی و دەشفەرمێ إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير دفرمي خواهي رب العالمين علم زانياري هاتمي روجي دوائي للاي خوما ولا پاشان دابزینی باران لە چ کاتێکی و چۆنە لە لای خۆمە ئەو زانستیە ولا پاشان من دەزانم کۆرپەلەکە لە ناو ڕەحمی داچی لە یەکەم چرکە و لەحظەوە چییە نێرەیان مێیە دەژی دەمری چی بەسەردێ ئەوە علمی غەیبە و لە لای خۆمە ئەوەش ئەوەی ڕەت ناکاتەوە ئەگەر لێمان دەپرسن ئێستا دنیا تەتەوڕی کردیا سۆنەر هەیە بە سۆنەری دەزاندرێ ئایا نێرەیان مێیە ئەو کۆرپەلەی ناو ڕەحمی داچی لە شەریعەتی ئیسلام زانایانی سەردەم فتوایان وا داوە دەفەرمون جائز نییە و دروست نییە بۆ دکتۆرەکەش و بۆ خەڵکەکەش خاوەن کۆرپەلەکەش داکەکە و هەر کەسێکە 100% جەزمی بکاتن و بڵێ ئەوە نێرەیان مێیە لەبەروەی جاروەیە درۆژ دەرچووە ڕاستیش دەرنەچووە ئیسۆنەرەکەی بەڵام با دکتۆرەکە ئەوەندەی لۆ جائیزە بڵێ وا ئەمە تەوەقوع دەکەین بە جێرەی علم و طب و سۆنەرەکەی جیهازەکەی وا نیشان دەداوە نێرینەیە و مێینە نیە ئەو کاتی عەقیدەی سەلامەتە و پارێزراوە دکتۆرەکە ئەویش لە دوای چەند مانگێکی بە تەواوەتی دەزانی لە یەکەم لەحظە و چرکەی کاتێک دڵۆپە ئاوی پیاوی نوتفەیەک کە ملیۆنەها یەک دڵۆپا و ملیۆنەها نوتفەی لە خۆوە دەگری یەکێک لەو نوتفانە دەبێتە منداڵ لەگەر هێلکۆکەی ئافرەتی دەی پیتێنی شەرم لۆ ڕۆنکردنەوە و عیلم لە دیندانیە ئەوە ئەو کاتەی کەس عیلم و زانستی پێنیە نە دکتۆرێک دەزانی و نە عیلمی نوێش دەزانی ئەوە چییە و دەبێتە چی و چی لێ دەردەچێ والله ئەعلەم لە پاشان خوای رب العالمین دەفەرمێ و هیچ کەسێک نازانی بەیانی چی بەسەردێ مردنی تی یان ژیانی تی بەڵاو موسیبەتی بەسەردێ یان دوور دەبی لە بەراو موسیبەت و هیچ کەسێکیش نازانی لە چ خاک و شوێنێکیدا وەفات دەکا و دەمرێ چونکە بەڕاستی خوای رب العالمین زانایە و وردزان و وردبینە لە شتەکان
وبيغمبري بيشواش عليه الصلاة والسلام فرميتك لصحيح بخاريات عبد الله كري عمر لي جرايتوا ده فرمي مفاتيح الغيب 5 كليلا كان اشتغيبي وبنانا كان كلالاي خوايا او علم بكزنا درايا بينجن او آياتي دخوين توا او بينشتانا دجميري هاتني روجي دوايو دابزيني بارانو وكوربالا لنا ورحمي دايشيو وبياني تشد بسرديو لەچ زەوی و خاکێکی دەمری ئەو پێنجانە کلیلی شتە پەنهان و غەیبیەکانن کەس عیلم و زانستی پێنیە غەیری خوای رب العالمین لپاشان لفرمودەیەکی تر هاتیە لە سلسلەیە حادیثی صحیحە بە ژمارە 1221 محمد ناصر الدین البانی بە صحیح داناوە و لە ئەدەب المفردیش ئیمامی بوخاری هینایەتی و ئیبن حیبان و حاکمیش بە صحیحیان داناوە ئیمامی ذهبیش موافقەی ئیمامی حاکمی کردیە کە پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام فەرموویەتی إذا أراد الله قبض عبد بأرض جعل له فيها حاجة اگر خوای رب العالمین بیاوێ ڕوحی کەس و مرۆڤێکی لە هەر خاک و زەویەکی بچێشی ئەوە کار و ئیشێکی دەینتە پێش لەو خاک و زەویەی هەتا کەسەکە بەو محتاجی و بەدوای ئەو ئیش و کارەی بچێتە ئەو خاک و زەوی وڵات و شوێنەی چونکە لەوێ ئەجەلی هاتیە و جا لەوێ ئەجەل لێی میوان دەبێ و دەمرێ و وەفات دەکا. خاڵی کۆتاییمان بەڕێزان و خۆشەویستان بۆ وتاری ئەو ڕۆمان حکمت چییە لەو مردنەیدا؟ بۆ دەمرین ئێمە؟ خوای رب العالمین ئێمەی ئەوە دروست کرد و دەژین لەسەر ڕووی زەوی بۆچی دەمامرێنی؟ سەبەب چییە؟ حکمت و کارلەجێیی لەوەیدا خوای رب العالمین چی داناوە؟ حکمت لە مردندا بەڕێزان و خۆشەویستان چونکە مرۆڤ بە چەند قۆناغێکیدا دەڕوا. یەکەم جار کۆرپەلەیە لە ناو زیکی دایک، ئەو جار دێتە سەر ڕووی زەوی، لەسەر ڕووی زەویش بۆ هەندێ دروست کرایە هەم سەر ڕووی زەوی دنیا هەم مرۆڤەکە و جنۆکەکانیش بۆ ئەوەی خوای بپەرستن و تاقی بکرێنەوە. کامەیان کردەوەی چاک دەکا و یان خراپەی دەکا، هەوا و هەوەس و نەفسیشمان پێدراوە و اختیاریشمان درای تێدەستێ و شەیطانیش لەولاوە مۆڵەتی ئەوەی پێدراوە لە دنیایە بژی وەسوەسە و خوتخوتە و خەیاڵاتمان بۆ بێنێ. ئەگەر خۆمان گرت و بەدوای شەیطانی نەکەتین هەوا و هەوەسەکانی خۆمانمان لە خەیر و چاکە بەکارهێنا ئەو کاتەی دەبینەوە و ڕزگارمان دەبێ. کەواتە یەکەم خاڵ مردن لەبەر هەندێک دروست بووە و حکمت تێیدا زانایانی ئاهلی سونە و جەماعە دەفەرمۆن ئەو پەڕی هێز و توانای خوای رب العالمین دەردەخا. یەکێکە لە نیشانە و علامەتەکانی گەورەی خوای رب العالمین دەسەڵاتی خوای پەروەردیگار. مردن شتێکی یەکجار عەجایب و جێگای سەرسوڕمانە. کەسێکە لەگەرت دەژی ئاو نایتووی جێلەیە، خواردنەوەی پێویستە، لەگەر لە ناکاودا کاتێک ئەجەلەکەی دێ گیانی دەردەچێ نە ئاو نایتووی تەواو دەبیستێ نە خواردنەوەی پێویست دەبێتە لاشەیەک و لەوێ دەکەوی. ئەگەر بیهێلیەوە دوای ماوەیەکی کەم ڕەنگە گەندەڵ و بۆ گەندە بێ و بۆنی ناخۆشی لێ دەکەی و کەس لەبەری ناژی و ناحەوێتەوە. توخوالەوەی عەجایبتر دەبێت چ بێ؟ خوای پەروەردیگار ئەو مردنەی ئەوها دانایە و دروستی کرد بێ. کەواتە ئەو پەڕی دەسەڵاتی خوای رب العالمین دەردەخاتن. ولا پاشان خاڵێکی تر لە حکمت لە مردندا ئەوەیە خوای رب العالمین مردن و ژیانی دروست کردیە بۆ خۆی دەفەرمێ لە پێناو تاقیکردنەوەی ئێمە هەتا تاقیمان بکاتەوە ئایا بزانین ئێمە خوای دەپەرستین یان هەوا و هەوەس و کەس و شتێکی تر دەپەرستین؟ ئایا ڕێگای ڕاست و تەواو دەگرینە بەر یان ڕێگای شەیطانی دەگرینە بەر؟ ئایا لە ژیانمان ئیش دەکەین بە قورئان و بە سوننەی پێغەمبەری عەلەیهی السەڵات وەسەلام یان دەچینە سەر ڕێباز و ڕێچکەکانی تر دیموکراتیەت و سۆشیال دیموکراتیەت و باقی ئەوانی تر؟ بەڵێ مردن لەو پێناوەیدا حکمەتی دووەم کە خوا دەفەرمێ الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. أو خواهی کەوا مردن و ژیانی دروست کردیە بۆی تاقیتان بکاتەوە کامەتان شاکاری دەکەن. ئەحسن العمل یعنی شاکار، کارێکی لە هەموو کاران چاکتر و تەواوتر دەکەن لەگەڵ خوای رب العالمین عەزیزە واتە زاڵە و لە پاشان غەفورە لێبوردەیە. کەواتە مردن لە پێناو تاقیکردنەوەی ئێمە دانرایە و ژیانیشمان بە هەمان شێوە ئایا چاکەی دەکەین یان خراپە. و حکمەتێکی تر لە مردندا خوای رب العالمین مرۆڤی وا دروست نەکردووە لاشە و جەستەکەی لە ژیانی دنیایدا بەردەوام بی و هەمیشە بی. وهای دروست کردیە مرۆڤ
پەچی بکەوی هەندێک کاتێک بە تەمەندا دەچی ضعیف و لاواز ببی لاشە و جسمەکەی تەحەمولی ئەوەی ناکە هەمیشەیی و بە بەردەوامی لە ژیانی دنیای بژی مردن حکمەتی ئەوەیە ئەو تەحەمل نەکردنی لاشە و جەستەت وات لێ دەکا کۆتاییت پێدەینی دەتباتە ژیانێکی تر بە لاشە و جەستەیەکی تر زندیت دەکاتەوە ئەو هەمیشەیی بی و لە توانای دابی هەتایی بژی و کۆتایی پێنێ و لە پاشان مردن بە ڕێزان و خۆشەویستان تاموچێژی ئەوەشی پێوەیە حکمت تێیدا تۆ لەزەت دەکەی لە نیعمەت و خۆشیەکان بە تەواوەتی کە دەزانی کۆتایی هاتنی لە دوایە هەوڵی ئەوەی دەدەی حەڵاڵەکان تاموچێژی تەواوی لێ بکەی و لەسەر زەویدا هەوڵی زۆر چاک و تەواو بدەی خوای لە خۆت رازی بکە و ئاوەدانی بکەیەوە چکە دەزانی ڕۆژێک لەناو دەچی و مردنی بەدوادادێ و لە پاشان مردن حکمەتی ئەوەشی تێدایە بە تایبەت لۆ بڕوادار و ئیماندارە و مسلمانەکان کە لە ژیانی دنیایان لە ناخۆشی دەژین چکە دنیا سجن المؤمن و جەنەت الکافر پێغەمبەر فەرمی عەلەیهی السەڵات وەسەلام زیندانیە بۆ کەسە بڕوادار و مسلمانەکان و بەهەشت و خۆشیە بۆ کافرەکان ئیمە سەبارەت بە ژیانی قەبر و قیامەتمان کە ئیماندارین و خواب لەسەر ئیمان بماژێنی و بمامرێنی بەڕاستی ژیانی دنیای زۆر تەنگە ناخۆشە زەحمەتە ئەوەی مەکە ئەوەی بکە ئەوها هەرمەستەوە ئاوا دابنیشە خۆت ماندی بکە لۆ دینی خوای رەب العالەمین شەو زۆری مەخەوە بە ڕۆژ ئاگات لێبی کەسابەتی حەڵال بکە خۆت بێخە خەتەریات لۆ خوای رەب العالەمین داوای بکە جەنگ و جیهاد و تێکۆشان بکە علم و زانستی بەدەست بێنە ڕزقی حەڵال پەیدا بکە ئەوانە هەمووی ئەزیەت و ئازار و ناخۆشی و زەحمەتین و دوژمنانی ئیسلامیش غەمت دەدەنێ زۆر جار جامردن حکمەتی لۆ ئیمانداری لەوەیدایە لەو ناخۆشی و تەنگ و چەڵەمە و زەحمەتیانە هەر هەمووی قوتارت دەکا ئەگەر لەسەر ئیمان و ئیسلام بمری خوایە لەسەر ئیمان و ئیسلام بمامرێنی دەحەسەیەوە لە یەکەم شەو و ڕۆژی ناو قەبر و گۆڕت ئەحمەدی کوڕی حەنبەل خوا لێی رازی بێ ڕەحیمەه الله عەبدوڵڵای کوڕی کوڕە گەورەی ڕۆژێکیان کە تازە لە سجنێ دەرهات بوو ماوەیەکی کەمی مابوو وەفات دەکا ئیمامی ئەحمەد دەبینی بابی وا خین دەڕشێتەوە کاتێک لۆ قەضای حاجەت دادەنیشی ئاشاکی ماڵی خوای و ئەو کۆڕ و مەجلیسەی خینی دادەبەزان لەبەر تەعذیب و ناخۆشیەکانی نێو سجنی و کە تەحەمولی کردبووە ئەو ئیمامە بەڕێز و گەورە عەبدوڵڵای کوڕیشی لە بەرامبەری دانیشت و چاوی فرمێسکی کرد فەرمووی بابە گیان سوێند بەخوا من کوڕی گەورەی تۆم لەوەتی چاوم بە دنیا هەڵێنایە و فام دەکەم نەمدیتیا تو ڕۆژێک و شەوێکی بحەسەیەوە هەر لە ژیانی ناخۆشیت دابووی ئەی بابە ئەمن دیتیتم شەوان ئەتویان شەو نوێژیت کردیا و یان خەریکی عیلم و زانستی بووی بەڕۆژ دیتیتم یان دەرسوانت گۆتیتەوە و یان چووی سڵحت لە نێوان خەڵکیدا کردیا و یان کەسابەتی حەڵالت کردیا دیتیتم بابە گیان لەسەر فتوایە حەقەکانت سجن کرای و زیندانی کرای و تەعذیب درای جوێن و قسەی ناخۆشت پێگۆترایە بابە گیان یان ئارەقەت ڕێشتیە و یان خوێنت لێ هێندرایە بابە گیان نەمدید ڕۆژێکی بەحەسەیەوە و کەنجی حەسانەوەیە لۆت و سۆزی کوڕ و بابایەتی دەنوێنم لۆت ئیمامی ئەحمەد لە دین تێگەیشت بوو فەرمووی ڕۆڵەی شیرینم وەرە با فرمێسکەکانت بسترمەوە ژیانی ئیمانداری نابی حەسانەوەی هەبێ فەرمووی ئەو هەموو ماندی بوونە چونکاوە ژیانی دنیایە و خوای رەب العالەمین دنیای بۆ تاقیکردنەوە دانایە هەموو لۆ هەندێکی بابت کە یەکەم لەحظە و چرکەی مەلەک المەوت لێی میوان ببی گیان و ڕوحی بکێشی هەرکە ئەمنیان برد بە شەو بوو یان بە ڕۆژ بوو لەناو قەبرە تەنگ و تاریکەکەیدایان نام لەوێوە ئیسراحەتی هەمیشەییم پێشکەش بکا خودا و بەنسیبم ببی و بحەسێمەوە هەموو ماندیبوونەکانی دنیای لۆ حەسانەوەی قەبر و قیامەتە لەلایەن ئیمانداران لە بەرەندێ لە دنیای لۆ خوای ماندی بە هەتا لە قەبر و قیامەت بحەسێەوە بەڵێ مردن لۆ کەسی ئیماندار و خوایی حەسانەوەیە لە ناخۆشی و زەحمەتیەکانی دنیای ڕزگاری دەبێ و دەردەچێ وەکو خوا دەفەرمێ وما عند الله خير للأبرار ئەوەی لە لای خوایە لە پاداشتەکان بۆ نێوگۆڕ و بۆ قیامەت لۆ خەڵکە چاکەکارەکان زۆر زۆر چاکترە لە ژیانی دنیایان و دەشفەرمێ سەبارەت بە شەهیدەکان ئەوانی لە پێناو خوای شەهید بووینە دەفەرمێ
ولا يحسبن الذين كفروا أنما نملي لهم خير لأنفسهم إنما نملي لهم ليزدادوا إثما ولهم عذاب مهين. كافركان ونزانا لجياني دنيا دادجين خواهي رب العالمين زروي بودريش كردينا ئەوە چاکە و خێرە و ژیانێکی خۆشە نەخێر ئەوە بەس بۆ هەندێک تا گوناه و تاوان و کفریەکانیان زیاد ببێ ئەو جار لە پاشان عەذابێکی سەرشۆڕکەریان بۆ هەبێ بۆ شەهیدەکانیش خوای رب العالمین دەفەرمێ و تێمەگەن شەهیدەکان مردنیان ئەوەیە ژیانە گیانیان هەر لەبەرە و دەژین و ڕزق و ڕۆزیش دەدرێن لە دوای مردنیان و لە قیامەتیاندا. کاتمان بەدەستەوە نەما و ئەو پێنج خاڵەمان بۆ دیاریکردن و باسمان کرد بەیانی بە پشتیوانی خوای رب العالمین چرکە و لەحظەی هەر خەتەریات و ترسناکی هەر یەک لە ئێمە کە سەرەمەرگمانە و کاتی ڕوحدانمانە لەوێوە دەستی پێ دەکەین. لە کاتی سەرەمەرگ و ڕوحداندا مرۆڤ چی بەسەردێ؟ مرۆڤی باش و خراپ ئەو جار دەچینە دوێ و چەندی پێڕا بگەین لێرکانەدا دەینە کۆتایی و دەڵێن خوایە لۆ خاتری ناوە جوانەکانت لۆ خاتری صفاتە بەرزەکانت لۆ خاتری اسمی عظەمت یا الله یا ذا الجلال والإكرام یا بديع السماوات والأرض یا حي یا قيوم. خوای رب العالمین مردنمان حەسانەوە بێ کاتێک مەلەک المەوت لێمان میوان دەبێ یا رب العالمین بە سووک و ئاسانی ڕوحمان بچێشێ. خوای رب العالمین لە کاتی ڕوحکێشانماندا و لە پێش ڕوحکێشانیشماندا زمانمان تەڕ بێ بە ذکرەکانی تۆ یا الله. خوای رب العالمین ئاخیر و کۆتا و شەی لەسەر زمانمان دەردەچێ پێشی ئەوەی گیانمان دەربچێ و لەگەر ئەوەی گیانمان دەردەچێ ئەوە بێ کە بڵێین ئەشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله المصطفى. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين. صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.